سڵاوتان لەوێ زۆرجار دەبینین مرۆڤەکان تووڕە دەبن هەڵدەچن هەڵچوونیان هەیە و لەم کاتەشدا یان لەگەڵ یەکتری بەشەڕ دێن یان کاردانەوەکانیان زۆر خراپە بەرامبەر یەکتری دەبینین لە ترافک لایتەکان کاتێک ئوتومبیلێک چەند چرکەیەک دەوەستێ ئیتر ئوتومبیلەکانی دواوەی خەریکی هۆڕین لێدان دەبن بۆی یاخود لە جامی ئوتومبیلەکەوە دەستێکیان برند دەکەن و قسەیەک دەردەبڕن باشە بۆچی تاکەکانی کۆمەڵگای ئێمە تاکێکی تووڕەن بەچی تووڕە دەبن و لەبەرچی تووڕە دەبن و ئارامگرتن چەندێک پێویستە مرۆڤ چەندێک پێویستە لەم سەردەمەی ئێستادا ئارامگر و لەسەرخۆ بێ ئەگە مرۆڤێکی ئارامگر بێ چی لێ دەردەچێت و ئەنجامەکەی چی دەبێت و بە چ ئەنجامێک دەگات ئێوە لەگەڵمانا بن من سەرنجی بەشێ لە هاوڵاتیان وەردەگرم زۆرجاریش گوتراوە ئارامگرتن تاڵە بەڵام بەرهەمەکەی شیرینە ئێوە لەگەڵمانا بن من سەرنجی بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر وەردەگرم. تۆ کەسێکی کە ئارامگری؟ باشین الحمدلله هەندە مەوزوع هەیە پێویست بە ئارامگرتن هەیە ئەوەندەی بتوانین ئیشاءاللە خوا باشە لە چ کاتێک تووڕە دەبی؟ وەڵی تووڕەی خۆ کاتی دیاریکراوی نییە تو ئەو کاتێک بەس شتێک تووڕە دەبی بە بەخوای هیچ شتێک نییە برێن دیاری کرابێت و زۆر شتەیە بە دڵت نابێ حتمما ئەو وەختی سەبر و ئارامگرتن لە کاتی مەوقیف بە دیار دەکەی نەگە ئێستاکەم کە قسە لەگەت دەکەم کەسێکی ئارام لەسەر خۆ هیچ مشکلەم نییە بەس ئەو کاتی کە مۆزوعەکە لێ بەسەر دێ قەزا و قەدەرەکە شتەکە تووڕەبوونەکە عەخواردنەکە ئینسانە وەختانە پێویستی بە سەبر هەیە. باشە مەبەستم ئەوەیە لە چ کاتێک لە چ دیمەنێک یان چ دیمەنێک ببینی پێ تووڕە دەبی هەڵوێستی خۆت دەنوێنی؟ طبعا ناحەقی ناعەقی ناخۆشە یعنی یەکێک بێ عەقی خۆت بخوا عەقت بخواتن ئیدی سەبر گرتن کابرا بە چاوی زەق غەدر لێ بکە و حەقت بخوا وەختان ناخۆشە دەی بە جواب بی ئەوش پێویستی بە لەوانەیە پێویستی بە تووڕەبوونەکەیە تا خۆت وەردەگری. ئەی لە چ کاتێک بە پێویستی دەزانی ئارامگر بین لەسەر خۆ بین ئەو کاتانە چ کاتێکن؟ زۆر شتێ بەدری تو نییە بەس ناکەوەی کە عقی خۆت بخوا یعنی عقی تو بخوا وە زۆر شتیش مەوقیفەیە بەدری تو نابی یان لەگە تو ناگونجێ یان تەمەشا دەکەی غەدر لە کەسێکی تر دەکرێ ئیدی سەبرگرتن باشە وەختانە مانای نییە بتوانین نەفەریت کە عقی بخورێ بەس جاوێ سەبر دەگری بۆی تووشی کێشەی گەورەتر نەبی یان مۆزعکی گچکەیە سەبرێکی بگری لەسەر لەوانەیە حلت لۆ بێ ئەوەیە گەنا لەوانەیە مووقیفێ جوابدانەوە یان تووڕەبوون مۆزعەکە گەورەتر دەکا و ڕەنگە لە کاتی تووڕەبوون لە کاتی هەڵچوون بڕیارێک بدەیت دواتر پەشیمان ببی. بە تاکید بە تاکی زۆر هەموو شتێک هەیە یعنی من زۆر جارە قسانە هە دەکەم دێم پێنج دقە بەس ڕاوەسێ تا قسەکەی خۆت دەکە یان کەسش کە لە باتت دەکا یان ژۆتەیە کە دەیکەی لی پەشیماننی بە تاکی دەوەیە ینی بەس سەبرە کتەبی ئەوەی کە دەیرەی یەکس بیهێلەوە لە دلی خۆت بیهێلەوە لە زمانی خۆت بیهێلەوە زۆر شتەیە دەگۆڕی و پەشمانیش نابی لێ یان لە باتە دوێ کەشکە قسەکەی دەکاتن. دوایین جار کەی بوو کە تووڕە بووی؟ لە مێژە تووڕە نەبوومە. ئارێ وەڵا. چی وای کردووە کە کەسێکی ئارام بی؟ بەتاکی بەتاکی دین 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 زۆر زەرورە یعنی ئەو ئەندە شتەیە لە دین وەری دەگری لە کەسی تر وەری ناگری. ئارام گرتنی ژیدی و خوای گەورە پاداشت دەداتەوە و ئیدی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموودەی هەیە لەسەرەوەی کە تو تووڕەبی ئاو بخۆی باستانەوەی دانیشی یان بچیە دەر لە ماڵەوە ئیدی بەڕای من شوێنەکەی بەجی بێلی زۆر باشە ئیسفادەی دەبی لۆت قازانجی لۆ توێ. وەڵا هەموو کات ئارامگر نیمە و هەموو کاتیش تووڕە نومە بەپێی میزاج و بەپێی کاتی خۆی. زۆر باشە چ کاتێک تووڕە دەبی و لەسەر چ بابەتێک تووڕە دەبی؟ ئەخر تووڕەبوون نەوعی هەیە مەسەلەن شتێک هەیە کە مەسەلەن ئیستفزازت دەدا یان بەدڵی تو نییە جاری وە هەیە تووڕە دەبی بەڵام تووڕەبوونەکە بەو شێوازە نیە بە نمونە بۆمان باسکەی جاری وایە مەسەلەن لە ماڵێ مەسەلەن تووڕە دەبی یان مەسەلەن لە کەسابەتەکەی خۆ جاری وە هەیە هەموو شتێک دەکەی بۆ مشتری مەسەلەن دوایی دوای مەسەلە ماندووبوونێکی زۆر زۆر بە ئاسانی دەڵێ نامێ خۆی ئاساییە بەڵام جاری وا هەیە ڕەتفعلەکەی جوان نییە ینی زۆر باشە من ئاوا دەمەوێت بە سەراحەت بزانم دوکاندارێکی وەکو تۆ بەچی تووڕە دەبێت باسی وت کرد کە لەگەڵ مشتەریا ماندوو دەبی دوای ئەوەی کە ئەو ئەو زلەی کە بەدڵیتی دەتەوێت بۆی بپێچی و پارەکەی لێوەگری اینجا دەرێ بەدڵم نییە زۆر جار مەسەلەن مشتری دێ مەسەلەن جلوبەرگەکی دەوێ. سەرەتا معامەلەی ناکا لەبەری دەکا و تێز دەکا و هەموو شتێک تەواو کە دێتە سەر مەوزوعی پارەکەی پێشتر مەسەلەن باسی پارەکەی نەکردە کە دەڵێم نرخەکەی ئەوەندەیە دەڵێ نا بە دڵم نییە یعنی دەبایە سەرەتا مەسەلەن لە نرخەکەی بپرسیبایە ئەو کاتی مەسەلەن یعنی معاملەی بکردە بە کوردی بەڵام نایکا لە پاشان دەڵێ نامێ بە دڵم نییە ینی ماندووبوون زۆر جاری وا مەسەلەن قیاسەک زۆر لە دوو دەگەڕێ هەتا دەیبینیەوە یان جاری وایە مەسەلەن بە خۆت نیتە لە جیرانێک وەردەگری دەیهێنی بۆی لە پاشان دەڵێ ناتوانم جا جاری وایە ئەوێ تووڕە بوون جاری واشەیە مەسەلەن لە ماڵێ مەسەلەن لەگەر منداڵە با با بزانم ئا زۆر چاکە ئاوا بە سەراحەت چۆن لە دوکان باسی تووڕەبوونی خۆت کرد ئاوا پێم بڵێ لە ماڵەوە لەسەر چی تووڕە دەبی و زیاتر بە چی تووڕە دەبی؟ وەڵاهی سەراحەتەن ئەتو مەسەلەن هیلاک و ماندی مەسەلەن لە بەیانیەوە تا ئێوارە لە ئیشی کە دەچیەوە ماڵێ مەسەلەن خواردن حازر نییە پیاو تووڕە دەبی ئەوە نییە یان مەسەلەن ئەوەی کە ئەتوو دەتەوێ ئەو نییە مەبەستم زیاتر بۆ خواردنی نیوەڕۆیان ئێوارەکەی ئێواران چکە من نیوەڕان هەر لێرەکانەی یان دەبینی مەسەلەن ئەمن ئێستا تەبعەکم هەیە لە ماڵێ بە بڵێن بە شەپرێوی یان بزانی مخەربەت بی ماڵێت بۆی دڵم تون دەبی یعنی ئەوە یەکێکە لە هۆکارەکان کە زۆر تووڕە دەبم یا مەسەلە منداڵەکان مەسەلەن تەلەبەم هەیە لە ماڵێ دەبینیت و فترەی زۆر احتیمامی پێدەدێ و دەرسی پێدەڵێ و ئیدی ئەو جیلی ئێستا بەداخەوە ینی لەوەتەی ئەو ئایپادە دروست بوو ینی منداڵ تەواو کەمتەرخەم بووە یعنی لە دەرس خوێندن دوا دەکەوی هیلاکەتی یعنی بە درێژایی ساڵێک ئەتوو مەسرەفی دەکەی هیلاک دەبی لەگەڵی بەڵام بەو شێوازەی نییە کە ئەتوو دەتەوێت. کاتێک تۆ ماندووی لە بەیانی تا ئێوارە خەریکی ئەوەی کە دوو دینار پەیا بکەی و بیدەی بە ماڵ و منداڵی خۆت دەتەوێ قوتابیەکەت لە قوتابخانەکەی نمرەیەکی بەرز بەدەست بێنێ بەڵام بەهۆی ئەو ئایپات و ئەو تەکنەلۆژیای کە ئێستا هەیە وای کردووە کە قوتابیەکەت نمرەیەکم بینی و ئەوەش وای کردووە کە تو تووڕە بی. تەبعەن وایە بەڵام خۆ شەرت نییە هەر نمرەی بەرز بەرز بێنی بەڵام هەر عەلەقەن ینی حەقی ماندیبوونەکەی خۆی بدا حەقی ماندیبوونەکەی من بدا کە وەکو باوک مەسەلەن ئەرچی دەچێشم بەڵام بەداخەوە ینی ئێستا ینی ئەو ئەو جیلەی کە ئێستا پێگەیشتێ بەڕاستی ینی کارەساتە خوێندنیش بەڕاستی ئەویش بۆتە کارەساتیشکە ینی پێشتر خەڵک منداڵی نەدەناردە مەسەلەن قوتابخانەی ئەهلی ئێستا عکس بۆ تۆ قوتابخانەی حکومی هیچ احتیمامێکی پێ نادرێ ینی وات لێ دەکا ئەتوو بە زۆر ینی پارەی بدەی لۆ ئەوی منداڵەکەت دەرەجەکی باش بینی ینی عکس بۆ تۆ پێشتر عکس بوو ئێستا ینی مەبەست ئەوەیە قوتابخانە ئەهلیەکان گرنگی زیاتر پێ دەدرێ بە تەئکید ئێستا ینی مامۆستا محترامم ناڵم هەموو مامۆستاکان بەڵام زۆربەی هەرە زۆریان ئەوانیش نەحەقیان لێ لەوانەیە ئەوانیش مەسەلەن بەهۆی دواکەوتنی موچەیە یان ئەوانیش ئیسیفزازیان تەواو نەبی ئەوانیش نەحەقیان نییە بەڵام بەگشتی وەکو جاران نییە مامۆستا بەڕاستی هەم تەلەبە هەم مامۆستا هیچی وەکو جاران نەمایە ناخێت نازانم وای نابینم. لە کاتی ئەو توڕەبوونانە کاردانەوەی تو چییە؟ وەڵا کاردانەوە چیە جاری وا هەیە ئەمن لە خۆی بەزیاد بی ینی لێدان و شتی وا نییە بەڵام جار وایە دەنگت بەرز دەکەی و دەنگت هەڵدەبڕی لەوانەیە هەرچەند لەسەر مەسەلەن منداڵ ینی باش نییە جار وایە تووشی شکانەوە دەبی بە قسەیەکە نەک قسەی نەشیاو بەڵام بە تووڕەبوونە ڕەنگە بشکێتەوە بەڵام ئیدیەوە بەشەر جاری وایە کۆنترۆلی خۆی لە دەست دەدا ینی کەس نییە بڵێ وەڵاهی ئەمە تووڕە نابن هەمومان باوی خۆمان هەر تووڕە دەبن بەڵام تووڕە بوونیش جیا ینی حدودی خۆی هەیە ئا لە سنوور دەناسی بەڵێ. کەواتە کە تۆ هەم لە دوکان هەم لە ماڵەوە تووڕە دەبی پێویستیشە ڕەچای ئارامگرتنیش بکەی ینی دان بە خۆت دابگری لە هەندێک کات لە هەندێک حاڵەت ینی بە هەموو دیمەنێک بە هەموو دیتنێکی ماڵەوە کاتێک بۆ نمونە هەر کاتێک کە چیە ماڵەوە دیتت ها ئەو شێوازەی کە باست کرد هەموو جارێک تووڕە نەبی. نا شەرت نییە هەموو جارێ تووڕە بی بەڵام تووڕەش هەر دەبی خۆیانی ئەمە هەمومان مەسەلەن شیری خاومان خواردێ کەس نییە بلێ تووڕە نابم بەس تووڕەبوونیش مەسەلەن حەدی خۆی هەیە جاری وا هەیە ئینفعال دەکەی ینی کۆنتترۆلی خۆت لە دەست دەدەی هەموو کەسیش ئەو حالەتی بەسەردادێ هەرچیەک بی یانی ئەوە شتەکی نۆرمالە. چۆنی بەقوربان؟ باشی جانی زۆر باش. بەڕێزی خێر بێت زۆر سپاس بەڕێزی نرخی چەندە؟ 6000 6000 باشە کە دوان بۆ مەسەلەن هەر شەشە چونکە ئەوانە ساریان سابتە گسکە بەڵێ باشە دوو بۆ نم لۆ بینە بچووک دوانی بچووک. ئەویان یو ئەرمەنیا ئەوەشان ڤێرساجی بەڵێ. وتی شەش؟ بەڵێ. دەی بە دووی 2000؟ نا بیسارەکانیان سابتە هەمووی وەسڵە شەریکەیە. نامەوێ. زۆر ئاسایە. چ کاتێک تووڕە دەبی؟ چ کاتێک تووڕە ئەبم؟ لەو کاتەی تووڕە ئەبم کە کەسێک دێ هەموو کەسێک عەق خۆیتی بێتە ئێرە پرسیار بکە ئەگەر نەشکڕی هەر پرسیاری بۆنەکەی بکە یان تێستی بکە بەڵام لە چ کاتێک تووڕە ئەبم کەسەکە ئەڵێ ئەو بۆنەمەوێ ئەو بۆنەم نایە ئەو بۆنەمەوێ بۆنە چی ئەوامەوێ دوایش ئەڵێ لۆم دانێ نا نایبم دوای کەش ئەوێ شەرعیاتی بۆنەکانم بۆ بکات یعنی جگە لەوەی کە نایکڕێ کاتیشم لێ ئەگریت بەڵێ. باشە لۆ توڕە نەبووی تازە لەبەرەوەی لەبەرەوەی مایک و کامیرەیە؟ نا هەمیشە یعنی تۆ زۆر بە دەگمەن توڕە ئەبم بەس توڕەبوونەکەشم یعنی ناخۆشەکەم ئەگەر توڕە بم. باشە کاردانەوەکانی توڕەبوونت چییە ئەو کاتێک کە توڕە دەبی کاردانەوەکانت چین؟ یعنی کەسە کە بۆنەکە نابە ئەوێ کات لێ بگری یعنی ئەتوش خۆش مەشغوڵەکەی بە ئیشەکەت ئەویش ئەوێ گرنگی پێ بدەیت لەو وەختەی یعنی خۆی پێ مەشغوڵ بکەیت ئەمن پیشەکەم ئەوەیە کە بەردەوام ئیشەکەی خۆم بکەم نەک کەسێک بێتە ئێرانە کات لە من بگری و بۆنیشی نەوێت بێ شەڕعیاتم لۆ بکات و یان وەکو هاوڕێ قسەم لۆ بکات کە نایناسم یان ناو بۆنەکم هەیە بڵێ وەڵاهی ئەم بۆنی بەکاردینم ئەوهایە و ئەوهایە ئەو شەریکە باشە و نازانم چ بۆنتان خۆش نییە و یانیش برێ وەڵاهی ئەوەندە ئەمینێتەوە نا ئەوەندە زۆرە و کەمە و یعنی سارەکەی خۆی مناسبە یعنی ئەوەندە گران نییە هێ دێ ئەرێ وەڵی بۆ نەکمێ دە ڕۆژ بینێتەوە آخر ئەو دە ڕۆژانی سمانایە چ نییە یعنی ئەو مرۆڤە دە ڕۆژ خۆی ناگۆڕی دە ڕۆژ خۆی ناشوات. باشە پەندێکی بیانی هەیە دەڵێ ئەو کەسەی کە زەردەخەنە نازانی یان ئارامگرتنی نییە با ئیشی دوکانداری نەکا. وایە بزەبت بەڵام هەنێک جاریش هەیە توڕە ئەبی بە دەگمەنە یانی. لە کاتی ئیشکردنت لە کاتی کارکردنت ئارام گرتنەکانت وای لێ کردووی کە سەرکەوتوو بی لە کارەکەت؟ بەڵێ بە دڵنیاییەوە زۆریش یانی هەبوو هاتی قسەی نەشیاوی کردیە بێ ئەوەی جوابی دەمەوە بەڵێ. ئارام گرتن دەتگەینتە چ مەبەستێک چ ئامانجێک؟ بەرەو سەرکەوتن ئەڕۆی تەبعەن بەڵێ زەرەر بە خۆت ناگەیەنیت یانی چونکە ئەگەر ئارامت نەبی هەمیشە زەرەر پێکەیت. پێت وانییە بەشێک لە کێشەکانی نێو کۆمەڵگا بەهۆی تووڕەبوونی مرۆڤەکانەوەیە ئەو کاتێک کە تووڕە دەبن بڕیارێکی هەڵە دەدەن؟ بزەبت بەهۆی تووڕەبوونەوەیە بەڵام زۆربەی خەڵکی ئێستا کە لەو سەردەما ئەژن بە تایبەتی کورد زۆری خەڵکەکەی نەخۆشی نەفسی هەیە بەجدی چونکە بە قسەیەکی بچووک زۆر زۆر تووڕە ئەبێت یان هەر لە خۆڕا کە دێتە ئێرانە ینی لە شەڕە ئەو کەسە ینی قسەیە بک بۆچی ئێمە کۆمەڵگایش تووڕین؟ بەڵێ زۆریش زۆریش تێنەگەیشتوین. باشە لە چی و لە کێ تووڕین؟ لە خۆمان تووڕین هەیە لە ماڵەوە تووڕابێ لە دەرەوە دەڕبرێ هەیە لە دەرەوە تووڕابێ لە ماڵەوە دەڕبرێ یعنی بۆ چی کەسێک لەسەر فولایتێکی سیارە بکوژرێ یان نمونە لەسەر قسەیەکی جوێنێک بکوژرێ یان لەسەر تووڕەبوونێک یان لەسەر خۆلێدانێک یان لەسەر مەعاملەیەکی بۆن بکوژرێت هۆکارەکەی چییە ئەمە هەموو تووڕەبوون نییە ئەمە هەمووی ئەوەیە کە ئەم کەسە نەخۆشی نەفسی هەیە کە ئەم کەسە تەواو نییە لە ڕووی دەروونیەوە. دەپرسم ئێمە لە نێو کۆمەڵگا کۆمەڵگایەکی تووڕەین یان کۆمەڵگایەکی ئارام و لەسەرخۆین؟ زۆر بەخێر بێن من پێم وایە لە هەردووکیانین هەم تووڕین و و هەمیش لەسەر خۆین بەڵام بۆ دابش بووە ینی ئەو تووڕەبوونە و ئەو لەسەر خۆیە ئیتر دەتوانین زیاتر لەسەر بابەتە گفتوگۆ بکەین هۆکاری ئەو هۆکاری تووڕەبوونی تاکەکانی کۆمەلگا بۆچی دەگەڕێنەوە؟ یەکەم شت سۆشال میدیا هۆکارێکی سەرەکیە کە ینی دەتوان بڵێم ئەحسابی خەڵکی تێکداوە لە ڕووی دەرونیەوە هەمیشە تۆ بەلا حەزا دقە بە دقە هەواڵێکی ناخۆش پێدەگا ئیتر بە کوژران بە موچە بە نەبوونی کارەبا بە کۆمەڵێک شت ئەو شتانەوە لێ دەکا کە تۆ بێتاقەت بی ئیتر خۆ لە هەموو جیهان ئەگەر گەڕابی و میسان دۆست و برادەر و خۆشەویستانمان هەیە لە هیچ دنیایەک شتی وا نییە ئەوەی کە لێرت هەیە چۆن مەسەلەن تۆ موچەیە دەبی چاوەڕێی هەواڵ بی ئیتر نەفتە دەبی چاوەڕێی هەواڵ بی کارەبایە چاوەڕێی هەواڵ بی ئیتر هەر بابەتێک کە داخلی سەرما دەبی تۆ بێتاقەت دەبی لەبەرەوەی نەفت نییە کە دەگەیە هاوین لەبەرەوەی نازانیت چۆن چارەسەری هاوین بکەیت لەبەر کەم ئاوی ئیتر ئەوانە هەموو تووشی لە ڕووی دەرونیەوە دەڕوخێی ئیتر تەکە بەرامبەر هەڵەیەک دەکەن لە تۆ قوبولی ناکەی ناچار بە ڕوویدا دەتەقیەوە تۆ کە بە ڕوویدا تەقیەوە تووشی هەڵە دەبی ئیتر لەو شتانە تۆ ئەو ڕووداوانەی کە دەبیستین جیران لەگە جیران برادەر لەگە برادەر خزم لەگە خزم. ئیتر عەشیرەت لەگەڵ عەشیرەت هەموو لە نەتیجەی ئەو ڕووداوانەیە کە دەبینی لە کۆمەڵگاکانمان هەن. باشە چۆن دەتوانین کۆمەڵگایەکی ئارام دروست بکەین کۆمەڵگایەکی لەسەرخۆ دەبینین کۆمەڵگاکانی دیکە کۆمەڵگای ئارامن ئەگەر بە نمونە بهێنینەوە ئەگەر ئوتومبیلێک یان چەند ئوتومبیلێک لە traffic light ێک بوەستن لە نێو کۆمەڵگای خۆمان ئەگە چەند چرکەیەک دوا بکەوێت هۆڕین بۆ یەکتری لێدەن بەڵام دەبینین لە وڵاتانی دیکە لە کۆمەڵگای دیکە بە هەزاران ئوتومبیل لە دواوەیتی کەچی گوێ لە دەنگی دوو هۆڕین نابێت. من دەمەوێت ئەوە بڵێم هەشت ڕۆژ دوێنێ هاتمەوە هەشت ڕۆژ لە وڵاتێکی دراوسێ لە پایتەختی وڵاتێک بووم هەشت ڕۆژ لەو وڵاتە بووم لەو هەشت ڕۆژەی دەتوانم بڵێم بەقەدەر پێنج دقە هۆڕینم جێلێ نەبوو کە لێرە ڕۆژانە کە جێم لێ دەبی ینی ئەم لەگەر ئەو تەکسیانە کە سوار دەبووم هەم لەگە پاسەکان هەم لەگە میترۆ ینی کە سواری ئەو شتانە دەبووم هیچ هەستم بە ناڕەحەتی نەدەکرد بە تایبەتی سایەق تەکسیەکان بە تایبەتی ئەو سایەقانم کە دەدیت مەسەلەن کە دەڕۆیشتن کە پایتەختێکی قەڵەبارغ ئیزدیحام جەنجاڵی بەڵام هەموو بە ئەحسابێکی هادی سارد لەسەرخۆ خەریکی لێخوڕینی سارەکانیان بوون ئیتر لێرەدا خوێندنەوە دەوری هەیە ژینگە دەوری هەیە دەوری هەیە ئەکید یانی ئەو پایتەختێ من لێ بووم هەر مەجای شوێنێک نەدەدی لەبەر سەوزایی و لەبەر گوڵ و لەبەر دار کەواتە ژینگە هەمیشە ئارامکەرەوەیە تۆ حتمما تۆ دار و گوڵ کە دەبینی ئاو کە دەبینی نافورەیەک دەبینی هەمیشە ئەوانە لایانی ڕۆحی ئارامی پێدەبەخشن باشە تۆ کاو کتێبخانەت هەیە لێرە ئەو کەسانەی کە کتێب دەخوێنەوە بەراورد و کەسانەی کە خوێنەر و ئەو کەسانەی کە خوێنەر نینە کەسانی هادیئن یان ئەوانیش وەکو تاکانی دیکەی کۆمەڵگا کەسانی تووڕەن؟ دەتوانم بڵێم جیاوازن جیاوازترن لە گەرەوانێک کە ناخوێندنەوە ینی هەمیشە ئەوەی کە لە ناو کتێبخانەی مەسەرەن لۆ منە لە کتێبخانەکە ئێمە کە ئەو خەڵکە دێ دادەنیشت چ دەخوێنەوە چ قاوەیەک یان چایەک دەخواتەوە خەڵکێک کە سەرقاڵی کارەکانی خۆیتی سەرقاڵی کەسی بەرامبەر نییە ئەوانەی کە دەخوێندنەوە بزانە بەڵام تۆ کە دەچی لە شوێنی تر دادەنیشی ئیتر خەڵک سەرقاڵی باسکردنی خەڵکە بەڵام کەواتە ئەوەی کە دەخوێنتەوە کەمتر سەرقاڵی باسکردنی خەڵک و یان تووڕەبوون و دەتوانی گفتوگۆی لەگە بکەیت ینی دەیەوێ چارەسەری کێشەکانی خۆی بە گفتوگۆ بکە لۆی کەمتر تووشی گرفت بی بەڵام ئەوانەی کە ناخینەوە بە جدی ئەوە زووتر هەڵدەچن و زووتر بڕیار دەدەن تووشی هەڵش دەبن زوو بڕیاردانیش زوو. ڕەنگە هەندێک کات بڕیاردان لە کاتی تووڕەبوون پەشیمانی زۆر لە دواوە بێ. خۆم لەوانەیە زۆر جار تووشی ئەو حاڵەتە بوومە بڕیاری بەپەلم دایە و دواتریش ویستیتم کە وەک خۆی لێ بێتەوە بە زەحمەت وەک خۆی لێ هاتۆتەوە کەواتە هەمومان دەتوانین لە کاتی هەڵچوون دان بە خۆماندا بگرین ئیتر دەتوانین کارەکان بە باشتر بەڕێوە بچین. بە کورتی دەمەوێت بزانم تۆ وەکو تاکێکی ئەو کۆمەڵگایە بە چ شتێک بە چ دیمەنێک بە چ کار و کردەوەیەک تووڕە دەبی هەڵدەچی؟ بە مرۆڤی دووڕوو بە مرۆڤی درۆزن کە دەبینم ڕاستەخۆ کە قسەم لەگە دەکە بەڵام باشی دەزانم ڕاستم لەگە ناڵێ ئیتر دێ باسی خۆم لە دەکە باسی خۆی لۆم دەکە بەڵام دەشزانم لە واقعدا وانە ئیتر ئەوە ئەو شتانە دایمەن ئینسان بێتاقەت دەکا ئەو شتانە ئینسانی تووشی ناڕەحەتی دەکە لۆی هیوادارم ئینسان خۆی بی تا بتانی وەکو خۆت بی لۆی بەرامبەرەکەت جوانتر بناسی و تووشی ناڕەحەتی نەکەی ئەو کەسەی کە هاوڕێتە دۆستە خانەوادەتە هەر شێک. بەڵێ خۆشەویستان و ئازیزان ئەوەی بینیتان سەرنج و بۆچوونی بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر بوو دەربارەی تووڕەبوون لە هاوڵاتیانم پرسی لەبەر چی و بۆچی تووڕە دەبن خۆیان وەڵامەکەیان دا بەڵام لەبیرتان بێ چێ باوەڕی دەکرد پێغەمبەر یوسف عەلەیهی سەلات وەسەلام کە لە قوڵایی بیرەوە بوو بوو بە عەزیزی مسڕ ئەی چێ باوەڕی دەکرد کە پێغەمبەری خوا درود و سەلامی خوای لەسەر بێت لە بەرباران کردنەوە ئێستاش شوێنکەوتوانی بە ملیاران کەسن لەسەر زەوی بۆیە هەرگیزا و هەرگیز لە ژیانتدا بێ ئومێد مەبە و تۆی تاکی موسڵمان پێویستە بە شێوەیەکی گشتی تاکێکی ئارامگر و لەسەرخۆ بی زۆر پەیوەست مەبە بە سۆشیال میدیا و بەو ڕووداوانەی کە ڕۆژانە ڕوودەدەن، خۆت بە هەموو ڕووداوێکەوە سەرقاڵ مەکە و کاتەکانی خۆتی پێوە مەفەوتێنە و زوو زوو بڕۆ بۆ ژینگەیەکی ئارام و لەسەرخۆ، چونکە بەردەوام بوون. لەو ژینگەی کە تێیدای وا دەکات تووڕەبی هەڵبچی. بۆیە هەمیشە و بەردەوام دەمەوێ ئێوەی بینەری ئازیز و خۆشەویست، ئەوەی هاوڵاتیان تاکێکی ئارامگر و لەسەرخۆ بن. تەنها ئەو کاتانە تووڕە بن کە پێویستە و لە شوێنی خۆیدا تووڕە بن. تا تەوەرێکی دیکە هەمووتان بە خودای گەورە دەسپێرم. خواتان لەگەڵ.